خۆی لە و کلک و جادانی پێیانێ بۆی زوو مەحکەمەکەمان لێ بگرن چ بووە خەریکە تەمەمان بەرە کۆتای ڕۆبا مەحکەمەمان بکەن زۆر باشە. ئەوانەی کۆیلەی بەرپرس و دەسەڵات ئەوانەی کۆن لەم یاسای چاکسازیە سوودیان وەرگرتووە. ئێستا هەر بە کۆیلەتی ماونەتەوە بۆ بەرپرسەکان هەندێک بەرپرسی حیای بەخۆی هەیە. خۆی نەچوو بە ناوی خۆی بیکە هەندێکی بێحیایە. پێڵاوێکی لە شاخ دڕیوە لەگەر ڕێزما بۆیان. هەندێکی زۆریانە بە پاکی ماونەتەوە ئێستا خانشنەکان بەشیان ناکە منیان ناسماوڕێ من. بەڵام هەندێکیان حیای نییە چوو بە ناوی خۆی کردوەتی. مەسە ئستاڵی سیتی فلان کەس ئاهی فلان فلان یان ئەڵێ هی فلانکەسی پیاوی فلان هی تۆزێکی تێ کردووە. ئێستاڵی هی کوڕی فلانی کچی فلان بۆ ئەمە ئاوایە. ئەمێ پرسیارێ بکەم. سیغەی ئافرەت لە شیعەیە مەشروعە لەم کوردستانەیە شەرعەن هەیە؟ تەمان نییە ئەمە بۆ زاید هەشدێ بەڵام خولێک چەند خولی پێشوی پەرلەمان کامی یاسایەوە بەرهێنانیان دەرکردووە بە شەرعی سیغەیان بۆ ئەم کوردستانە کردووە بۆ ئەوەی عەرز داگیرکەن عەرزە بۆ داگیرەکە پێڵی بۆ ئەڵێ یاسایەوە بەرهێنان ئێکواتە سیغەی بۆ کردووە خۆی خۆی نییە گاندالی نییە دزیە من بیرمە تاوتم ئەگەر لە هەموو شوێنێکم دنیاە لە چۆ ئەگری بەیەکێک دوو دز یانەوە کوژێ یان شکاتلێکە سەری خۆی لەگرێ پێڵی دز دسترە بێ ئەم پێڵی با بە خەڵ گەمرێ لە برسا دسترە بێ هزار کەسم پێشگێت هزار کەس لەم سلێمانیە بازەکەم پڕی ئێرە باو بنچینم هزار کەسی کە لە بنچینەی ئێمەیە بستی ئەرزیان نییە بستی ئەرز نییە بۆ نیشتەجێ بوون نەک بۆ بەرهێنان هزار بەڵێندەری کۆنیش پشان ئێمە بەڵێندەرەوە لە سلێمانی ئەوی کە لە سلێمانی بووە پێشوی ئەم چەتانە بێنە سەرمان سەد بەڵێندەر هەبوو کە ناویان هەیە ئێستا و سەد بەڵێندەرە هەر ناوەکانیان نووسراوە خاوەنی بەڵێندەراتەکان بەس لە بەرە خان و یەکشوقەیە بکڕن بێن بکرێت ئەی ئەمانە لە چۆڵ تۆقین بێ زەحمەت بە یاسایەوە بەرهێنان سیغەیان بۆ کردن داگیریان کردوین بەس کوردستانی ئەوا داگیر نەکردم باڵێ یاسایەوە بەرهێنان بە سیغەکردنی کوردستانە بۆ تاپۆکردن لەسەر هەندێک دز و مافیا و چەتەی بە ناو شۆڕشگێر من دوێنێ بە پاسکیل لە هەولێر بە ئەنقەس بە پاسکیل پیاسەم کردو لەسەر سەد مەتری لایڤم کردوتەوە ئەرزەیەکم پشانی خەڵکگاوە بای دوسێ ملیارد دۆلارە چی دوسێ ملیارد دۆلار تەکساسە ڤانکوڤەرە شتی وا چۆنە بێ یا وێنە بە زەلامی تۆتی بۆ بەرهێنەر بابەوە بەرهێنەر وانە من وە بەرهێنەر پیشانەیەم لەم سلێمانیە هەیە شکاتەکەم ئەوە تا کردووە ئێستا هەمووی ئەڵێم وە بەرهێنەر هەیە برازا یا خوشکەزای بەرپرسێکی زۆر باڵایە زۆر قەبە باشە شتە ئیفلاسی کردووە دۆڕاوە لە قومارە 200 ملیۆن دۆلار قەرزار بووە خاڵێتی یا مامێتی یادۆتێتی مەگری بڕۆ عەرزە بۆ خۆ بکەوە بەوەرهێنان کاکەوە بەرهێنەر نابێ خیتاب زەمان بێنێ نابێ پارە بخەوێنێ ئەم 200 ملیۆن دۆلار قەرزارە دۆلار بە 200 بە ملیۆنی هی نەک پارەی نییە خەڵک بە دوایەتی ئەمی شاتووە وتۆتی ئەو عەرزە بۆ خۆ ئەو عەرزەش خۆی کوردستان نییە ئەو عەرزە مولکی وەزارەتێکی عێراقیە ئالێرەیە لەسەر خەتی هەزەیە نابێ بینای لەسەر بکرێ ئەم طابقی لەسەر دروزەکە هی خۆمان نییە بەخشیوان یعنی هی خۆت نەبێت فاقت الشی ئێمە بم برادەرە بەڕێزە گەورە زەبەلاحا هاتووە شتی ئەم کوردستانە نییە هی کوردستانە تەوزیع کرد باشە مشکل لە نیەوە خەڵکتەنە هی حکومەتی عێراقی تەوزیع کردووەتی بە خزمێکی نزیکی خۆت کە خۆی قەرزارە من تێناکەم ئەم هەڵزوە چۆن یەفرۆشێ ئەڵێ تلیاگە فرۆشێ بە پیجیانە تۆشتیوا بینی و شقە بێ ئەڵێ لە پیجەکە مەسیج بنێ لە پیجەکە مەسیج ئەڵێ لەو کونیاوەرە ئەو سوچلوێ عەقدێکی بۆ کات و پارەکە لێسێنێ تۆ تەسەوڕەکەی چەند ئیماری لێ فرۆشتە هەوا فرۆشن تابەکەم هەیە ئەڵێم یەکەم ئەرزی خۆی نییە کابرا قەرزارە ئەو پیاوەی کە مەسئولە مەسئولی شتی ترە مەسئولیۆنی عەرزە دەوزێکە لەسەر شوێنێک دینیەکە ماڵی ئێمە نییە حکومەتی عێراقی لە هەر کاتێکا داوای کاتەوە لەسەر خەتی بوومەلەرزەیە بۆ زیراعەتی بەسیت کراوە تۆ چۆن بەخشیت مافیا لە وڵاتان دەستیان هەیە بەسەر زۆر شتە با من شتێکت بە باسکەم شتێکی پێڵێن گەنجینەکانی ژووری بازرگانی پیشەسازی شارەوانی سلێمانی لە ڕێگە عەربەت تۆ تەسەوڕەکەی ملیۆنان دۆلار بەس لەوێ خوراوە سەدان دۆنم زەوی بە خوشک و برا و دایک و کەسوکاری بەرپرسەکەی کە تەوزیع یەکاو بۆ هەر کەسی قسەی کردو تۆژوەرە وریگرێت تۆژ وەرەی گرێت وڵاتە زانی چۆنە فەدوادا چوون زەلامی حیزبی دروست کردووە بەس دەبەرێت زەخت کات و شتێکی بنێ زەلام هەیە وەختی خۆی دروستیان کردووە ئێستایان بۆ بە کەڵەگا شکر زەلام هەیە شەریکە لەگەڵیانە بە حسابی شەراکەت وتیوانە بڕۆ کاکە یاسای بەرهێنانە بۆ شەرحەکەم و ئیتر بۆی لە کۆڵ شتەکە بینەوە یاسای بەرهێنان حیزبەکان لە باتیەوەی کچن خۆیان کاسی بکەن
جاری نود نبود آوان نبود یان کرد و توی آن فلان کس تو چیه زن توی ولع شتگ زنم بینی آورد روز کریم شتانه و توی آن تحق معنیه چند شقی تیاره و تو 2000 شقی بچنه به 5 دفتر چند قازان زکی 2 دفتر و توی آن کارت 2000 دفتر 1000 دفتر من برم رو بیکه یاسه بر هنر نویه بلام هندی که آن هاتون توی آن دوایی نیاوته استا حزب هیا پاری لای او بر هنری کودو 2000 دفتره کم بره نیاته نیا خیب وا چه تا کلی شروع املا روی نیا بلگر پاره کم بره خوب ولی چیال برتیلا ایش نیاد تو سری دو ساخته چیه چه انگار تو آها دل دو روی یک تریب خون خواب سری آقا خواهی خواه دو کلی کمی تو دو کلی که کن ناو تو بروام پیاب که ام هریم جوان مرگا ام هریمی که جوان مرگا اش دل دیگه نبود بردو سری که لسر دزی طبعا بدوشت ام بداخوا بدوشت ام هریم آروخیان امانه ببی عقلی نابر ریو بردنی هریم که لطاو چنوی کی آوانی که هیچیان پی نبو مفلیز بون جا قرب سر او ملتی سوال کرکانی دولمن بن هر دنیا او توی آنه او یک سوال کر بیه تو دولمن بیه پلامار یاد تو سیری که پلامار معنی هن تو سیری که نوت او عرس نازانم چی من اما یاداشت نوسیم اما چوارم یاداشتو جخت کردنوی لسر او عرزانی که لرگه عربت اوش لرگه با این بازرگانی جوری بازرگانی ایخ جوری بازرگانی تو بازرگانی تو با چی هاتوی بازرگانی با عرض خلق واکی دوره تحدای هر همو تانکم بزانم یک کری فقیر نه هر کری که اف بی امشارو که دالا من به بس کل چی گرینی را به بساخته چی چی سیاسی و یک بس عرض ورگ یعنی چی چوار زارو اون متریان نه و بزرامی لالا و بره نره دیور بزن پارکلی چو بو اما یاداشت نامه یک دو نامه سه نامم نردو با سرکاتی پارلمان هر سه کیان نردو با حکمت اوج نامه کما اینجا هاتم چیم کردو حکمت بپله علی بپله جوابی علی جخت دکین ول مسرامان چواری سه و برواری یک دو پیش او پیش او پیش او اما سکرتری پارلمان این ذکر ول بپله جوابی سیروان بابان برو خریک خو زوتین لزر ارزانه هاتم چیم کردو تم باشا چون بلای دواکاری گشتي برز دواکاری گشتي جویله مبد عینن یاسا عینن این ماوتو سکالاب جو بالا باشا کوتم مافیا یعنی چی مافیا یت زلامی گیت لسر جاده ام بپی گرم به تاکسی رو بس یدل ما مسیر اند اگا له خوب یعنی چی یعنی تو پینم حالم بو حالا تو دسکاری هنشته کی بخوا تو پیان نوری من جکسر نه حالا مالم کاک فلانی لدوا اگوتی حالا من لینا ترسم من سیشتم لپشتا خوای گوره حق حق یومیلتا من پی موایا هر حقیک یک زلامی به دعا به نافوت مسئله کی کردی هله به دو بشکیانو بو به هر دو سره روی اوتی لیمیت ایلی یعنی کاکا تا اگر به دیپلماسی قصب کین رنگ خلق به زهر به بلام ابي به قصي جاده قصب کین قصي دلی جاده اوه کا ایم لولاته کا اجین دمه کو دو پابلو اسکوبا حکمانه کات بدا خوا لولاته کا اجین پلیانه زو فریا کون بشی خویان برنو برونه درو هموشته به میزان و قصه و شدنیه تا خون با چیر خون میلک تلویزیان یکی نزیک پارتی دیوان بلاو کرا پیر بلاو کرا چند متریان نهات پارتی و شدی ولاته کن داجی کردو حزب کن انداج کردو حزب شد اکن شد عیبیان پینیه علی اگر شر بد نکر چیه کی بیکه امت اما کتابی رسمیه هاتوم بدواده چونم کدو لسر جاده شقامی که بو سی متری بکاریت کابره اگه تو سیاه جکتو تی منه به مسئله سی آوا تو زاده بینیو برموده و نه هاتوم پرسیارم کدوه هیچیه کس دمال نیه کاغذ نردو بو پرلمان کوی آوا پشانیم بو ایتر کچون شکاتی هنکه بزنن پرلمان سر وزیری شهروانی ولامی آمده و تو تی ملکی فلان کسا او زلامه تو شکاتی کدوه محکمه علمه مسیروان چوه تشریفی پیگرین دای 3 میلیارد دینار کا باشه من 3 میلیارد کو بم چونی بجری مال آبه 3 میلیارد دینار لمن داوا کله بری حق مو تو و تو ما تو زبر دوا هی من هول بینی و خلق به من هول بینی و خلق به ای من چوم تسر من هولا کل لایم کرتو تو ما امن هولا بو داجر کراوا او تا حکومت الی ملچی اوا تلویزیون کی نزیکی ام ینکا پیوکی نه بیرم نه است و تا ورخ کلی ریاسی اصلا آن دومین ملت باشان بوی تاپو کرده و اکا که بو که چی کارمندیه خوا اگه داره اگر معاش کنه نه رنگ کری خانوی نبه بو چه تانه نمونه گه حالا پیوک سه کیلو میشه یک سه کیلو بعد تمالا باشن که ل لیب نیه دوایی روی تو ولی کام میشه که کلا پشیله که خوردی ولی بوسته پشیله چون سه کیلو خاله ولی آوت هم مشکله پشیله که اگه سه کیلوه باشن که ل ور مالا کاول ام پشیله پیش امریکا بخواد 3 کیلو نبوده با. الان امریکا کاش 3 کیلو نبوده با.
يلا نابين بريشكا 6 كيلو بلا با يلا يا ماما يا اما بريشكا كي وكابشي لك يا اما بشي لك كوامريشكا اساكا كجان اما سليمانيه با اما خمانين با طابوكاني عثمانيه با اي باشو شلون بناوي امامو برسوا